هەولێر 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 هەولێر. هەولێرە؟ بەرە خارە هەولێرە، بڕۆ پێشەوە دانیشە. هەولێر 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 دەڕۆن هەولێر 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 هەولێر. برم کاکە جێت مایە؟ بەرە بەرە فەرموو سوار بە، دەڕۆین کاکە ئێستا. هەولێر دەڕۆن هەولێر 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 هەولێر. لێدەرە بە مەعەز پێشەوە بیتن. هەولێرە کاکە؟ بەرە بەرە هەولێرە، سوار بە کاکە، سوار بە دەڕۆین. هەولێر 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 دەڕۆین هەولێر. یەک نەفەرت مایە. بەزان ماڵ عەز ئێستا دەڕۆین، با بێتن دەڕۆین. هەولێر هەولێر هەولێر. هەولێرەوە؟ ئەرێ وەڵا. ئێرە با بڕۆین. ئەوە چەند نەفەرن؟ ئەمە دوو نەفەرین. حەمزە یەک نەفەرم مایە بەس بزانم عەلی فەسڵش ناکەم. عەلی ڕاوەستە. ئەوە ڕاوەستە. لەو کنای ڕاوەستە ئێستا. مام عاجی. ها؟ کاوەرە خوارێ. بێمە خوارێ؟ ئەتوەرە خوارێ. لۆ. ئەتوەرە خوارێ. بێمە خوارێ؟ مام عاجی. گەرمایە دێم هەر بابایە کرد ناو سیارەی ئارەقەت کردیا. ئاجا ئەلێرەش دانیشە. سۆندە لێ نەدرێ، سۆندە بەلوعە. ئاوش بدم چاوت داکە با ڕەنگت بێتەوە بەرێ، باشە؟ باشە باشە، وەڵا گەرمە. ئەدی گەرمە. لێرەیە گۆتت؟ ئەلێرە لەو پەنایە. ئەدەمن ئەدەمن. ڕخۆ ڕۆیەوە. هەر خوا بتگەری های. هەلەو گۆڕە سێر لەم کرد ئەمن گۆتم داخوا هەنایستا لە وەرە ئێرتانە خارە وەرە ئێرتانە هەفرە ئاوەچیم خۆ مستە ئاوەچیم بە دەم و چاوەکە تو مەزە سێری لەم کرد ئەمن ساعتەکە لە ناو سارە گەرمەی دایشتیمە. ئەی ئەو پیاو لۆ تاخیر بوو؟ دەبا ئێستا لە مێژە لێرە بیتن. ها گۆت ئێستا دێمەوە، بۆ سەعاتەک نەهاتەوە. مەعقولە؟ ئیشەڵڵا چی لێ نایە خوایە، چی لێ نەهاتبیتن. وەڵا هەن غەم ساردە، هەن غەم ساردە. ئێستا بە منی گۆ سەعاتەکیش کە لە ماڵێمە. داخۆ چوویتە چێندر، بە چێوە مەشغوڵ بووە. هەر با بگۆڕم، مردم ئەوەندە قەناتان بگۆڕم. مۆتێ. هاتیەوە پیاوەکە؟ مۆتێ. وەرە. سلام علیکم. علیکم السلام، بەخێر بێی. ئەوە لە کێ مای؟ ئەتوو سەعاتەک پێش ئێستا بە منت گوت ئەها لە ماڵێ دەبم. کچێ هەلێ گەڕێ هەلێ گەڕێ. کچێ ئەتوو وەرە بزانێ نیە ئەتوو لەو دنیایە نیە شەخسی ئەوها هەیە نیە ئەتوو هەر ئەوها ئاوڕ دەدەیەوە فێرت لێ دەکا هەتوو هەر ئەوها ڕووت دەسوڕێنی تووشی کارەساتەکت دەکا هەر ئەتوو ئاوڕی لێ دەدەیەوە لە بڕا پێ ڕادەشی تووشی قۆتەکت دەکات ئەتایەتە ناو قۆتەشی کچێ نازانم ئەو خەرکە لۆی لێ هاتیە ئەتوو برێ نیە فکر نیە فکر لە قیامەتێ ناکەنەوە ئەوە لە خوای ناترسێن نارێن برا ئەخە پاشی چار ڕۆژ کە ئەمە حەق و حیساب هەیە ئەمە خۆ ئەو غەرەی لە خەرکی بکەین. ئی لۆ لۆ چیان کردیە چێ؟ کچێ چ بووە ئەمن نەمگۆ پاش سەعاتەش کە دێمەوە. وابوو. ئاه ئەمن چوومە وێندەرێ کابرایەکی درێژی ناهەمواری سەرکەستوور هاواری دەکرد هەولێر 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 گۆتم کاکە ئەوەل نەفەر ئەمن گەیشتمە وێندەرێ وەڵا چووم دانیشتم لۆ خۆم بە عەقری وەڵا دیتم دوو نەفەر کە شاد سوار بوون وەڵا ما یەک نەفەر وەڵا هەر ئەوەندەم زانی لەولا ڕاهات گوتم گوتی کا وەرە وەرە خوارێ ئێ گوتم لۆ گوتی دە تۆرە خوارێ هەندە ئیشم پێتە ئیدی وەڵا ئەمن یەو ها هەندەک هێو بن گوتی گوتەوە ئاوەک ئەلێر کوانە هەیە هەڕوو قومە ئاوەکی بخۆ و مستە ئاوەکی بە دەم و چاوت داکە و ئەمنیش لۆکن ئاوەکەی چون دوو سێ شاقە گڕەی سارێ ئەوها ئاوڕم داوە دوو نەفەری هاویشتە ناوێ و ڕا پێ لێ نابوو. کورە کاکە من دەرێتە من دەرێ لەگە سایارەی پشتە من وەرە. ڕۆیشت هەتا سایارەکەی کە پڕ بوو هەتا ئەوە بوو تاخیر بوو. دەرێم سەعید پارەشت دابوێ؟ نا پارەم نەدابوو هێشتا. ئەها وامزانی پارەت دایە گوتم لەبەر پارەکەی غاری دایە. نانا پارە نا بەس کوو پێی لێ نا. هەر نیە چابوو نەکەتمە پێشی بکەتبامایە پێشی ڕاست نیە بەقی ڕێوە دەنووساندم. ئینسانی ئەوهاش هەیە لە دونیایێ؟ وەئەو وەئەهو کچێ ژنەکە ئەتو تەمەشا مەکە ئەمە درمان سافە ئۆهانیە لەگە خەرچی و لەگەر ئیتکە و هەر شتەگەوە بی هەیە نەفەر هەیە یەعنی شەخس هەیە هەر نیە نازانم نازانم فکر لە چ دەکاتەوە هەر وە دەزانی دنیا ئەو دەقەیە وا لە ناویدایە ئەوها ئەوها ئەوە دەبیتن. ئەرێ وەڵڵا. دە ئەو تەلەفیزۆنە بزانە تە. ها بزانە باوێ چت بە دڵە باوێ ئەخباری داوێ گۆرانی ئەم تەماشای ئەو حەلقەیەم دەکرد. ناوەڵا بزانم ئەخبارەک شتەک. ئه بەس لە دەقی چۆکەچی مایە؟ هەواڵەکان ئێستا دەقەچی مایە. ئەدێ گەڕێمە دەرێم چامان نییە؟ ئێستا لە بۆت حازر دەکەم. ئەی دە باشە وەڵایی نییە هات نییە ئەو شت کە سەرم وەختە بەر بیتەوە چایەم نەخواردە هەندیشم خەفەت خواردە هەندیشم خەفەت خواردە لەو زەلامەی هەنێ وەختە درم بتەقی. دەی دەی جێ مەدێ ئەوە هەواڵەکان. سڵاو و ڕێز بینەرانی خۆشەویست ئەم کاتە و هەموو کاتێکتان شاد هیوادارم هەر لە خۆشی و شادیدا بن ئێستا کاتی هەواڵەکانە هەرچەندە لە کاتی هەواڵەکان ئەمڕۆ بە کارەساتێکی دڵتەزێن هەواڵەکانمان دەست پێ دەکەین کە لە ڕێگایەک لە ڕێگاکانی دەرەوەی شار ڕووداوێکی دڵتەزێن ڕوویداوە تێیدا تەواوی سەرنشینەکان تێیدا کۆچی دواییان کردووە، ئەمەش سەبەبی ئەوە بووە کە سایەقەکە کەمتەرخەم بووە لە لێ سورعەتی زیادی بەکارهێناوە لە کاتی ڕووداوەکەدا پێنج نەفەر تێیدا گیانیان لەدەستداوە. با بەیەکەوە بینەری ئەم ڕووداوە بین. ها ئەرێ وەڵا ئەوە ئەوە ئەو قاتە سۆرە نیە ئەمن لەگە ئەم سوار ئەو قات سۆرە ها سوار لەگەڵ ها ئەو قات زەردەکە کچێ کچێ ڕۆحتی بەڵێ ها ئەوە دیتیەوە ئێ ئەها ئەو وا کەتی ئەو ئەو قەمیس ڕەشەکەوە ئێ ئەوە ئەو ساقە بوو ئەمنی بەجێ تخوا ها دیتی کو لەسەر جادەی کەتی نا باش هیچ ماڵ کاوڵ بوو هەمووش مردینە هەموو مردینە دەرێ وەی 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 ها ئەو دیتیتە ساقە کو تێکسوڕا دەرێ نیا ئەوەیە ناوی چییە چی پێ دەرێن ئەو ئەوەی لە داری دەئارێنن شعر بەنار ئەوها تێکسوڕایە دەزانی چیە موحتێ ئەتو بێ و برێ ئەمن لەگەلیا سوار بامایێ ئەلعانە چنێ ئەلعان ئەمش ئەوها لەسەر جادەی نەکەت بوو. وەی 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 سەعید باس مەکە ئەوە باس دەکەی ئەمن قەلبم پێ تێک چووە خوا نەکاتن وەیش هەر باش بوو لەگەلی نەهاتی. ئەوە خێری تێدایە. ئەرێ وەڵا خێری تێدایە. خێری تێدا بووە وەڵاهی نیە. داخوا نانەکەمان بەخێر دایتە چ فەقیرەکی ئەمن بەگەریان نەکەتم. ئەوجە وەرە پێم بلێ چ خێرەکت کردیە و ئەوها گەڕایەوە. ئەها. وەڵاهی دەزانی چیە؟ چیە؟ موحتێ ئەمن نیە فکرم لۆ یەک شتی دەچیتن دەزانی چیە؟ چیە؟ لێ لە مالێ نینە؟ سلام علیکم. سلام ورحمة الله بخير بي. کوی باشی؟ سلامت باشی وەزعت. وەڵا بە تەما خوای ئەوە هاتمەوە مارێ مندار گۆتیان کرێچەکەمان هاتبوو ئیشی بەتووە بۆ ئەوجا هاتم گۆتم بزانم چ ئیشەکتان بوو چ عوزرەکیان هەیە چ خێر بۆ هاتبووی. وەڵا لە مەوزوعەش هاتم مام سەعید ئەو مانگەی مەسرەف شتمان کەمە مەسرەف نەبوو ئیش و کار نەبوو گۆتم ئەگەر کرێیەکەی بڕێک لەسەرمان ڕاوەستی خێرت دەگاتێ. ئەها یەعنی ئیشتان نەبوو ئەو مانگەیە کرێت لەسەر ڕاوەستن. ئەوجە دەزانین چیە مادام ئیش نەبووە و کرێت پێ نادرێتن کورە ئەو مانگەیە نیە گەردەنی خۆت و باو باپیرشت ئازا ئەو مانگەیەی نامەوێ کرێکە ئا مادام دەشلێ مەسروفتان مەسروفمان نیە ڕاوەستە ها ئەوە نیە ئەوەش نەبر مەسروف دەشا ها ئەوەندە پارەشت دەمێ بکە مەسروف لە بۆ خۆت ئا ئەوجا هەشتە چشت پێویست وەرە مارێ. سەلامەت بی مەمنونم. دە ئەڵا. چاوەکەمی. ئەمە خوا حافز. سەرچاوم. بەس قسەکت پێ برێم. لەکن ئەولا ئەولا لەکن هیچ کەسە چۆمە ئەوە بەینی و ئەوە لۆ خوایە. خوا خێر نووسیا ڕەبی چاوەکەم. ئیشاڵە خوا خێرت دەنووسی ئیشاڵە خوا لە دەرد وەلایان دوورت دەخا. ئەوجا ئەوە مەوزوعەکە ئەمن دەرێم ئیلا نیە لەبەر ئەو مەوزوعەیە خوای گەورە عومری منی درێژ کرد و لەو ئەوەی ڕزگاری کردم. ئەها وەڵاهی پیاوەکە خۆ ڕاستە ئەتوو لە ڕێی خوای ئەوەت کردیە و خواش هینایتە ڕێی خۆت و تەمەنیتی درێژ کردیە. کچە ئەدی ژنەکە بەخۆی نیە ئینسانەکان خراپن ئەگەر نانیە هەر کەسەک خێر و سەدەقەی بداتن خوای گەورە تەمەنی درێژ دەکا لە دەرد و بەرا و مسیبەتان بە دووری دەکا ئەدی ئەخە هەر لۆیەش نیە پێغەمبەرمان صلی اللە علیە وسلم ڕەعم بە قوربانی بی فەرموویەتی دەرێ الصدقە تدفع البلاء.